ئەگەرەکانی دۆخستنی دانوستاننی چارەسەری ئاشتیانەی قەیرانی سووریا. ئەمریکا و ئێران گیراوەکانی یەکتر ئازاد دەکەن. مشتومڕی کاندیدەکانی پۆستی سەرۆکایەتی ئەمریکا گەرم و گوڕ دەبێت. خۆشهاتنەوە بۆ کورد کۆنەکشنێکی نوێ. کورد کۆنەکشن بەرنامەکە پشکا کوردیە دەنگی ئەمریکا لە واشنگتن ڕاستەخوا لەسەر کەناڵی NRT تێوەشاندن. نەتەوین یەک گرتی پێشبینیا پاشخستنا دانوستاندنین ئاشتیە دەکات بەرا ڕژێما سووری و ڕکابەریەدا پشتیک و هەنک لایەنن ڕکابەر نیشان خۆیاکرین کو هێشتا نە ئامادەی دانوستاندنین ئاشتیینە دەگەل ڕژێمێ. دیبلومات لە نەتەوەین ئێگرتی دەبێژن دانوستاندنین ئاشتیە یەن هەفتیە بێن دەربارەی سووریا و هەیە بێتە گیر و کرن ژبەر ڕێکنەکەفتنە وڵاتێن هێزدار لەسەر ئەندامێن شاندن ڕکابەریە سووریا. ژوانە پێکینۆنا کۆمبۆنە جنف 25 ڤێمە هەیە و نەتەوەین ئێگرتی بهیڤیە کۆمبۆن لە دەمێ دیارکری بێتە ئەنجامدان. نەتەوەین یەگری دەداخوازنامان هنێریتن حەتا وڵاتین پێڤاژووە ئاشتیە پرێڤە دبن سەر ئالیەن ئۆپۆزیسیۆنە سووری ڕێک بکەون کا چی ئالیەک دێ بەشدار ببێت. پەیڤدارێ نەتەوەین ئێگرتی هەروەسا گوت سکرتێری گشتیە نەتەوەین ئێگرتی بانگیمون ڕژدی لە وڵاتان کرد کارێکی خورتر بکەن بۆ گەهشتن بڕێکەفتنەکێ. هەفدا وڵاتین خودان باندۆر لەسەر شەڕی نافخویە سووریا وێ لە جڤینە جنێڤ ئامادە بن و ژوانە وڵاتین ئێگرتیێن ئەمریکا و رووسیا کو هەر یەک ژوانە پشتەوانیە ئالیەکا جودا یا شەڕی سووریا دکا. لێ مەرەم پێکینۆنە حکومەتەکا ڤەگۆهاستنە دەمیە لە سووریا. خالەکە دیا گرنگت وێ بێتە چارەسەرکردن ئەو ژی پرسە حکوومەتەیە. ئەگەر ئەمڤێ پرسێ چارەسەر نەکەین هەلبەت کێشە سەرەکی نەهاتیە چارەسەرکردن. هەرچەندە پرسە مان و نەمانە سەرووکێ سووریا دەدەست هەڵاتێدا نەهاتیە ڤەبەرکردن لە ئێکەتیە ئەوروپا دەبێژێت بەشارل ئەسەد لە پاشاڕۆژێ دەدەست هەڵاتێدا نامینێت. هەلوێستە یەکێتی ئەوروپا لە دەمێ من بەحسی ڤەگۆستنەکری یا ئاشکرا بەشارل ئەسەد لە دەسەڵاتێدا نامینێت. پارتیا جوڤەکان نیشتیمانیە سووریا دەبێژێتن ڕێکنەکەفتن لەسەر شاندێ ئۆپۆزیسیۆنێ ژبەر پەیوەندیەن وان بە وڵاتێن بیانی ڤەیە. ئالیەن ئۆپۆزیسیۆنە دەرڤە نە ئالیگرنگە لە سووریەنە لە سۆزەوان بوو وڵاتێن دینن. ئارمانجە سەرەکی یا پێڤاژووە ئاشتیە نەبتنێ بۆ بدماهینگ ئینانە کوشتن و بڕین و کوجبەری و برسیکردنەیە لە سووریە لێ دەستپێکردنە بەگەهاستنەکا سیاسیە و دارێشتنە دەستوورەکا نیە و لە دیفرا پێکینانە هەلبژارتنان لە ساڵا 2017. خالد فتاح، دەنگی ئەمریکا. کۆماری ئیسلامی ئێران دەستی کردووە بە قۆناغی جێبەجێکردنی ڕێککەوتنی ناوچی، بەڵام هێشتاش پرسیار ئەوەیە ئایا ئەم قۆناغە نوێیە دەبێتە مای ڕەواننەوەی نیگەرانیەکانی کۆمەڵگای نێونەتەوەیی لەسەر بەرنامە ناوچیەکەی تاران. سەرۆک ئۆباما ستایشی قۆناغی جێبەجێکردنی ڕێککەوتنە ناوچیەکە دەکات و بە دەستکەوتێکی گرنگی هەوڵە دیپلۆماسیەکانیش ناودێری دەکات. Before the deal, Iran was steadily increasing its stockpile of enriched uranium. بەرلەم ڕێکەوتنە ئێران بەردەوام ئەمباری یورانیەمی پیتێنراوی زیاد دەکرد بە شێوەیەک بەشی دروستکردنی تادە بۆمبی ناوچی بکات. بەڵام ئێستا زیاتر لە ١٩٨ ئەو یورانیۆمە براوەتە دەرەوەی ئێران و ئەم بەرەو پێشچوونە مێژوێشمان لە ڕێی دیپلۆماسیەوە بەدەستهێناوە بەبێ ئەوەی شەڕێکی تر لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بکرێت. ڕۆژی شەمەی ڕابردوو دەستگای نێونەتەوەیی وزەی ئەتۆمی پشتڕاستی کردەوە کە ئێران تەواوی وابەستەییەکانی بەجێگەیاندووە. بەڵام سەرۆکی ئێران دەڵێت وابەستە بوون بەم ڕێککەوتنەوە بە مانای متمانەکردن نییە بە ئەمریکا. بەنانیست کە ما بەخاتر بەرجام ئێمە متمانە بە وڵاتێکی وەک وڵاتی یەکگرتووەکانی ئەمریکا ناکەین لە پێناو ڕێککەوتنی ناوەشیدا. بەردەوام کاردانەوەی بەرامبەر هەر کارێک هەیە. ئەگەر هاوکاتی جێبەجێکردنی ڕێککەوتنەکە پێشەلکاری کرا، ئەوە هەر بە پێ ڕێککەوتنەکە میکانیزم هەن و دەیگرینە بەر. ئیسرائیل بەم قۆناغی جێبەجێکردنە خۆشحاڵ نییە و هێشتاش بە گومانەوە لە ئێران دەڕوانێت. دەبێت کۆمەڵگای نوێنەتەوەیی سزای تونتر بەسەپێنێتە سەر ئیران بەهۆی هەر پێشلکارێکی بیکات و بەبێ هەوڵەکانی ئێمە بۆ ڕێگەگرتن لە ئیران، ئەوا ئێستا تارەندە بۆ خاوەنی چەکی ناوکی و سیاسەتی ئێمەش هەڕووبەخۆی دەمێنێتەوە ڕێگەنەدانە بە ئیران چەکی ناوکی هەبێت. لەناو ئەمریکاش کاردانەوەکان جۆراوجۆرن. پۆل ڕایان سەرۆکی ئەنجومەنی نوێنەران هەڵگرتنی سزاکان لەسەر ئێران بە هەڵە دەزانێت و دەڵێت تاران ئەو پارانە بۆ دابینکردنی دارایی بۆ تێرۆریستان بەکاردێنێت.
هەندێک لەوانش کە دەخوازن ببنە کاندیدی کۆماریەکان بۆ سەرۆکایەتی ئەمریکا ئەم ڕێککەوتنە بەباش نازانن بۆ ئاسایشی نیشتیمانی. And on my first day in office, لە یەکەم ڕۆژی بوونم بە سەرۆکی ئەمریکا ئەم ڕێککەوتنە ترسناک و شێتانەیە هەڵدەوەشێنمەوە. بەڵام بۆ هیلاری کلینتن کە دەخوازێت ببێتە کاندیدی دیموکراتەکان لە هەڵبژاردنی ئەم ساڵی سەرۆکایەتی ئەمریکادا ئەم ڕێککەوتنە ناوچێت جێی شانازیە. I have said for a long time. دەمێک کە دەڵێم زۆر شانازی دەکەم بۆ ڕۆڵەی هەم بۆ گەیشتنمان بەم ڕێککەوتنە لە ڕێی دانوساندنەوە و ئەوەشم گوتووە گەر ئێرانیەکان هەر شتێک بکەن لە پرینسیپەکانی ئەم ڕێککەوتنە لابدەن ئەوە بەرپرس دەکرێن و ئەمە ژیانی بەرەنجامێکی خراپ. هاوکاتی ئەم پەرەسەندانەش سزاکانی ئەمریکا لەسەر ئێران بەوەی هەندێک دۆسەی تری وەک پێشێلکاری مافەکانی مرۆڤ بەردەوام دەبن. سەرۆک ئۆباما باس لە سەپاندنی سزای نوێ دەکات بەسەر ئێراندا. تاقیکردنەوە موشەکیەکانی ئەم دوای بۆ نمونە پێشێلکاری بۆ لە وابەستە نێونەتەوەییەکان و وەک بەرەنجامێکیش ئەمریکا سزا دەسەپێنێتە سەر ئەو کەس و کۆمپانیانەی کار لەسەر بەرەو پێشبردنی بەرنامەی موشکی باڵستیکی ئێران دەکەن. سەرۆک ئۆباما جەخت دەکاتەوە لەوەی بە ئاگاهی وریاییەوە چاودێری پەرەسەندنەکانی داهاتوو دەکرێن. گرهەیە گرفت و نەیارتیە دهان ساڵن نێبەرە ئەمریکا و ئیرانی ڤەبوو. ڕێککەوتنە لەسەر بەرنامە ناڤوکیە ئیرانی کەت قۆناغا جێبەجێکردنی هەردوو وڵاتان زیندانی لێ گوهاردن. دۆرگرتنین ئابووری لەسەر ئیرانی هاتنە هەلانین. پەری ڕاگرتی ئیرانی ئازاد بوو. ئیران دەکارە نەفتا خوا بفرۆشە. لێ پرسیار ئەوە گەلۆچەندی ئیران وێ ڕۆڵی ئەرێنی لە هەرێمی و لە جیهانی بلەیزە دەما بەهێز دەبا. چەندی جیهان وێ ئارام بە دەما ئیران دەبژێ نیازە ناڤۆکی بەردا. ژە بۆ بەرسەڤە ڤان پرسان مە ئارش ساڵح نوێنەری حزبی دیموکراتی کوردستانی ئیران میوانی بەرنامەکریە. کاکە ئارش زۆر بەخێر بێی. زۆر سپاس دەکەم. تا چەندێک ئێران بەو ڕێککەوتنە بەهێز دەبێ و تا چەندێک ڕۆڵی ئیجابی دەبێت لە هەرێم و لە جیهاندا؟ ئەگەر باس لە بەهێزبوون بکەین بەو مانایە کە مەبەستمان لە هێژمۆنی بێت پەرەکسەندنی هێژمۆنی ئێران بێت لە ڕاستیدا پێم وایە ئەوە یارمەتییەکی زۆر ناکات لەبەرەوەی بەهێزبوون و پەیداکردنی هێژمۆنی لە ناوچەکەدا زیاتر لەوەی ڕەهەندی میلیتاری و ڕەهەندی ئابووری هەبێت ڕەهەندی کۆمەڵایەتی هەیە. بەداخەوە ئێران لە ماوەی ڕابردوودا بە شێوازێک حرەکەتی کردووە کە نەتەنیا دەوڵەتەکانی ناوچە بەڵکو خەڵکی ناوچەش بە چاویەکی پۆزتیڤەوە چاو لە ئێران ناکەن. بۆیە ئێران ناتوانێت هێشتا مەودای زۆرە تا ئەوەی کە بگات بە هێژمۆنی لە ناوچەکەدا. هۆیەکەی ئەوە بێکە جیهان و ڕۆژاوا دژاتی ئیرانی دەکرد هۆیەکەی ئەوە بێ خۆی ئەوەش و هەردوو شتەکە هۆکارێکی بنەڕەتی تریان هەیە و ئەویش ئەوەیە کە سیاسەتی ئێران لە هەمبەر ناوچەکە لە هەمبەر دنیاداوەیەکە نەزمی دنیا پەسەند ناکات. بنەماگشتیەکانی مافی مرۆڤ پەسەند ناکات. ئەو بنەماگشتیانە کە زاڵن بەسەر نەزمی دنیا داوانە پەسەند ناکات. بۆیە هەردوو ئەو بابەتە دەگەڕێنەوە بۆ هۆکارە سەرەکیەکە کە ئێران وڵاتیەکە کە نایەوێ لەگەڵ قەواعدی بین‌المللی دنیادا هەنگاو بنێت و بچێتە پێشەوە. ئەگەر بینە باسی ناوەکیەکەی تا چەندێک جیهان ئارام دەبێت ئەگەر جیهان ئارام دەبێت ئەگەر ئێران واز لە بەرنامەکەی هێنا بەرامە ناوەکەی هێنا. ئەوە زۆر زۆر گرینگە کە ئێران دەستی بە چەکی ناوەکی ڕانەگات لەبەرەوەی ئێران مەترسیدارە بۆ سەر دنیا. ئەمە بابەتێکی زۆر زۆر گرینگە تا ئێرەیە ئێمە بێ هەموو دنیا لەسەر ئەو بابەتە کۆکن کە زۆر زۆر گرینگە کە ئێران دەستی بە چەکی ناوەکی نەگات. بەڵام ئایا نەگەیشتنی چە دەستی ئێران بە چەکی ناوەکی مانایەوە دەبێت کە دنیا ئارامتر دەبێت بەو مانایە نیە بە باوەڕی من. بە باوەڕی من ئەوەی کە ئێران دەستی بە هەندێک سەرچاوە یابووری دەگات لە ئێستا بە دواوە بە پێچەوانەوە مانایەوەیە کە ئێران دەستی هاوڵاتر دەبێت بۆ هەندێک کاروباری تێکدەرانە لە ناوچەکەدا. بەتایبەت پشتیوانیکردنی کۆمەڵەکان کۆمەڵا چەکدارەکانی هەرێم ئەوە نامەوێت بچمە ئەو باس حەزەکەم کاتمان هەبێ باسی ئەوە بکرد. بەڵام حەزم دەکرد باسی ئەوە بکەم تا چەندێک متمانە هەیە ئێران پێگرتنی بەم ڕێککەوتنە بکاتن بەتایبەتش دوای ئەوەی کە هەڵبژاردنەکان ببێن ڕەنگە سیستەمە سیاسیەکەی ڕەنگە هەندە گۆڕانکاری بەدوای هەڵبژاردنەکاندا بێن. متمانە هەیە کە ئێران بەردەوام بێت لەسەر بەرنامەکەی. ئەو متمانە نییە ئێران تا سەر بەردەوام بێت لەسەر ئەم بەرنامەیە. بەڵام لە ڕاستیدا ئەوەی کە ئێران تا ئێستا پیشانی داوە لە دنیادا کە بەدوای چیدا دەگەڕێت و بۆ ملکەچی ئەم ڕێککەوتنە بووە هەڵدەگرێتەوە بۆەوە کە ئێران
ئەیەویێت لە لێواری دەستگەیشتن بچەکی ناوەکی دا بمێنێتەوە و ئەوە مانەوەی لە لێواری دەست ڕاگەیشتن بچەکی ناوەکی بەو مانایەکی ئێران بە شێوازیەک ئەتوانێ هەموو کات هەر کاتێک کە بیەوێ دەستی بچەکی ناوەکی بگات لە ماوەیەکی کورتدا و ئەوە ئەهرومێک دەدا بە ئێران بۆ ئەوی کە لە ناوچەکەدا یا لە دنیادا وەکو دەوڵەتیە کە لە لێواری دەست ڕاگەیشتن بچەکی ناوەکی چاوی لێ بکات بەڵام بە حاڵەتێک لە حاڵەتێکە کە دیسان دەست بکات بە دژاتی کردنی ڕۆژئاوا و ئەمریکا و ئەو وڵاتانە دژایەتی ئێران لەگەڵ ڕۆژاوا کۆتایی پێ نەهاتەوە کۆتاییش پێ نایەت مەسئلەی ناوەکی تەنیا یەکێک لە بابەتەکانی پەیوەندی نێوان ئێران و ڕۆژاوایە بابەتی زۆر هەیە کە ئێران و ڕۆژاوا لەگەڵ یەک زۆر زۆر ناکۆکن لەسەر بابەتی سووریەیە لەسەر بابەتیەکانی تری ناوچەیە لەسەر بابەتی جیهانیە لەسەر عێراقا لەسەر زۆر بابەتی تر زۆر زۆر ناکۆکیان هەیە لە نێوانیاندا هەلبەت ئێران قازانجێکی زۆر گەورەی هەیە بەتایبەتش لە فرۆشتنی ناوتا ئێمە دەتوانین ڕێککەوتنەکەی ئێران لەگەڵ کۆمەلگای نەونەتەوەی مانای ئەوە دێنێکە کۆتایی بە دابڕینی ئێران دێتن من وای نابینم بە پێچوانەوە بە باوەڕی من حکوومەتی ئێران وای نیشانی داوە کە بەو قەیرانەی کە لەگەڵ عەرەبستانی سعودی دروستی کرد بە گرتنی ئەو مەلەوانانەی ئەمریکایی کە چەند ماوەیەک لەمەو پێشەوانی گرت دەوڵەت ئێران وا پیشان ئەیەوی وا پیشان بدات هەم لە ناوخۆوە هەم لە دەرەوە بەتایبەت دوێنێ خامنەی لە وەڵامی نامەکەی ڕۆحانیدا هەندێک قسەی هێنایە هاراوە ئەیانوی بەگشتی وا پیشان بدەن کە هەم لە ناوخۆوە هەم لە دەرەوە پێویستە خەڵک ئەم دوو بابەتە پیاکەوە تێکەڵ نەکەن ئێران ئەیەوێ بڵێت کە ئێمە هێشتا لەگەڵ دنیا تێکەڵ نابینەوە و هێشتا کێشەمان هەیە لەگەڵ دنیادا و لەسەر بابەتی نەوتیش من پێم وایە کە لە ڕاستی داوان نییە کە ئێستا ئێران کە ئەتوانێت نەوت بفرۆشێت ئیتر تەواوی کێشەکانی چارەسەر بووە لەبەرەوەی لەبەر دوو هۆکاری سەرەکی یەکەمەوەی کە قیمەتی نەوت زۆر زۆر دابەزیوە ئێستا گەیشتۆتە نزیکی 25 و 28 ئەوانە و لە لایەکی تریشەوە ئێران لە ماوەی چەند ساڵی ڕابردوودا بە هیچ شێوەیەک سەرمایە گوزاری نەکراوە لە بەرهەمهێنانە لە بەشی بەرهەمهێنانەوەی نەوت بەڵام ئەوە ژێهرەبەناکانی ڕوخاندووە و وای کردووە کە ئەو قیمەتەی کە بۆ نەوت لە ئێراندا لە ڕاستیدا زۆر زۆر نزیکی قیمەتی بازار دەبێتەوە بۆی سرف ناکا کە زۆر بفرۆشێ بەڵام خۆ دەزانی کە ئەو کێشەی لەگەڵ عەرەبستانی سعودی یا دروست ئەبێ عەرەبستانی سعودی گازەکەی خۆی زیاتر ئەفرۆشێ ئەوە تاثیر دەکات لەسەر هەرێم و لەسەر ئێرانش بەتایبەتی ئێستا ئێران دەستی ئاوەڵایە دەتوانێت نەفتەکەی بفرۆشێ و ڕەنگە ئەویش ئەم شەڕە بکاتن لەگەڵ ئێران بەڵام کاکە ئارش من دەمویست بابەتی کتر لەگەڵ جنابت باس کەم مەسلەی شیعاگەرایەتی و سنەگەرایەتی بۆ زۆر لایەن زۆر خەڵک بەتایبەت کوردەکان کوردەکان دەتوانم بڵێم تایبەتش ترش کوردەکانی ڕۆژهەڵات ترسیان لە ئەوە هەیە کە ڕژیمی ئیرانیان سیستەمەکەی ئێران گەشە بکات و پێش بکەوێت ترسی شیعاگەرایەتی هەیە بۆ ترس دەبین لە سنەگەرایەتی کە ئێستا خۆت دەبینی داعش نوێنەراتی ئەو بزوتنەوە دەکاتن لە ڕاستیدا ئەتوانم بڵێم کە دوو مەسلەی جیاوازی یەکێک مەسلەی کوردەکان ئێران و یەکێک مەسلەی دنیا لە بەرامبەر پەرەپێدانی شیعاگەرایەتی ئەوەی کە دنیا کێشەی هەیە لەگەڵ شیعاگەرایەتی زۆرتر هەڵدەگەڕێتەوە بۆ دروستبوونی کێشە لە نێوان شیعە و سوننیدا هەڵگیرسانی شەڕ لە نێوان شیعە و سوننیدا وای لێ دەکات کە جۆرێک ناسیۆنالیزمێک دروست بێت کە سەرەتاکەی لە ئێرانەوەیەوە تەواوی ناوچە شیعەکان دەگرێتەوە ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە شەڕێک لە نێوان شیعە و سوننەدا پێک بێت و تەواوی ناوچەکە بکێشێت بە شەڕ و پێکدادانا ئەگینا ئەوەی کە ترس لە داعش هەیە ئەو ترسانە هەر هەیە ترس لە تەروریزمی سوننی هەیە ئەو ترسانە هەر هەیە بەڵام ئەوەی کە لێرەدا لە جیهان باسی شیعەگەرایەتی و گەشەپێدانی شیعەگەرایەتیە زیاتر باسی ئەوەیە کە ئێران خەریکە ناوچەکە دابەش دەکات بەسەر دوو جەمسەری گرنگدا جەمسەرێکی شیعە جەمسەرێکی سوننە و ئەو دوو جەمسەرە دابەگژی یەکدا بەڵام ئەو دوو جەمسەرە هەیە بەڵام بۆ نمونە گەر ئێران بگەڕێتەوە ڕەنگە کاریگەر هەیە لەسەر شەڕی داعش بە کورتی کاتەکە من بەسەر چاو ئەوە هەڵدەگرێتەوە بۆ کە ئێران لە ڕاستیدا گەشەپێدانی ئەو دوو جەمسەریە فعالکردنەوە و ئەکتیڤکردنەوەی ئەو کە لێ نەدەبێتەوە یەوە کە شەڕێک لە نێوان شیعە و سوننەدا پێک بێت وەوە شەڕێکەکە ناوچەکە لە بین دەبات بەڵام کێشەی شیعەگەرایەتی لە ڕۆژهەڵاتی کوردستان زیاتر هەڵدەگرێتەوە بەوە کە کلێنی کۆمەڵایەتی لە کوردستانا دروست دەکات و شۆناسی کورد لەوێ شەق دەبێت هیوادارم کاتێک ترمان هەبێ باسی بەتایبەت ئەم گۆڕانکاریە لەسەر کورد
بکەین. کاکە ئارش زۆر زۆر سپاس دەستەکان خۆش بۆ هاتنی جناب مەسوودەکەمان. ئارش ساڵح نوێنەری حزبی دیموکراتی کوردستانی ئێران لێرە لە ئەمریکا میوانی کورد کۆنەکشن بوو و هەفدەمی جێبەجێکردنا ڕێکەفتنە ناوکی ئیرانی پێش زیندانیان ئەمریکی ئازادکردن و ئەمریکا ژە هەفت ئیرانیان خۆش بوو. حکومەتە سەرۆک ئۆباما شانازیە بێ پێشهاتێ دکە و دەبێژە ئەو ژە ئەنجامی سەرکەتنا دیپلۆماسی بوو دیگەل ئیرانی. سه جوان گرتین امریکی روژا یکشمه لجنب ری بون که در باس آلمانیا دو بون. لشکر دریای امریکی امیر حکمتی یک جوان گرتیانه و او چار سال لگردگه هیده مایه. یادن سعید عبدینی که کشیشک امریکیه و او جده سالا 2012 ورو لزندانه ده بو جبر کریار نولی. بیامنری واشنگتن پوست جیسن رزایان جزده ترن 500 روژان بر به توانن سخوری لحبسه ده مایه. سەرۆکی ئەمریکا بەراک ئۆباما کێفخۆشبوونە خۆ ئانی زمان بۆ ئازادبوونە وان گرتیان. جیسن رێزایەن وێدەگەرە ئەمریکای. ڕۆژنامەیەکی وەرەقی واشنگتن پۆست کو لەسەر ژیانە ڕۆژانە و هێویەن گەلی ئیرانێ دنووسی. رێزایەن کو 409 دە زندانێ دەبوو بە ڕۆحی خۆیە مەرخاس ئازادیە ڕاگەهاندنێ تەمسیل دەکەن. مەڵبەتی رێزایەن لە ئەمریکا گەلێکی شابوو بۆ ئازادبوونە ڕۆژنامەوان. It's spectacular news. او خبره که پر باشه. ام گله کی کیف خوش بون از باور ناکم کوی ببینم و از هیویدارم روشاوی باش به. روزنامه واشنگتن پوست آزاد بردن پیامنر خو به ارنی پیشوازی کر لچنت رخنگرین سیاسی دی بیژن ایران هی کارنگرین چاره سر نگریه. This release is good news for Jason Rezaian. آزاد کرنا جیسن رزایان خبره که باشه جبوی و مالباتاوی. لی از دبینم که هین زویه ام بیژن او خبرکه باشه. جبر که حجده رو جمعوان دن هینجی لگرتیگه هین ایرانه نه. و هر وحا جبو رو جمعوانان که دبن ترسا گرتنه دا لیرانه کاردکن. روژا یکشمه هفت هنولاتین ایرانه جگرتگه هین امریکی آزاد حتن بردن که شش جوان هنولاتین ایرانی و امریکی نه سرک اوباما روژا یکشمه دا خفته نکده لسر آزاد بیان اوان آخفی. In a reciprocal humanitarian gesture. The gesture که مروهیه ده شش امریکین ایرانی و یک ایرانی که جزای خواه دک شاندن یانجی لامریکا لبنده داد کرنه بون دنه افو کرن. او کس به تروره یانجی به تاوان توند ده حتنه سجدار کرن. او سیویلین و بردان اوان جبو ایرانه جسته که یک جاریه. بربجاری سرکاتی جی پارتی کماری تد کروز نرازبونی خواه آنی زمان لسر ازاد کرنه گرتین ایرانی لامریکا. We're releasing 7 people. ام هفت مروه آزاد که امن کو قانونا لسر ایران احلال کرین او آلیکاریا گشبونا نوکلیر کرین. گل کسن دی جهنه کو یاساین ایران احلال کرینه. ما بریار دا کو ام وان کسان ندالقینی. سروکین امریکا و ایران رکفتنا ناوکی ارنی پیشوازی کرن جبر کو او جبو را کرنا جزاین آبوریا نولتوی لسر ایران گاوکی گرینگه. سروک ایرانی حسن روحانی ده اخفته نکیده لسر راکرنا جزاین آبوری گود او یک جبو دروک ایرانی پلکی نویه. ما طی این مذاکرات توانستیم به وان گفتگویان دولت خرد مافین خوی ناوکی قبول کرن. ما فکرین دجبری ایران شکاندن. ما ترساج ایرانی گوهراند و ما داخویا کرن که حکومتا ما و دولتا ما آشتی خوازن و ده همان دمه دجی دکارن مافی خواه بپاریزن. روکن اشک دنگ امریکا. NRT, Kurdistan's number one news channel. شانیکی هرمی کردستانی عراق سردانی ولات اگرتوکانی امریکای کردو لکوتایی سردانکش دا لنسینگی حکومتی هرم لواشنطن شاندکا کومنویچی کراویان کرد. راویندوسکی لوی بو ولی راپورتکی دا پی مندله توری کومنوکانو انجامکانی ام سردانش چی بون؟ قیران لهرم کردستان عراقی و به تایبت قیران دراوی به شک مزن بو جدان استاندن شان ده هرم بو امریکا اما هاتین بو ام باسی ام قیران کی بلم لهمان کات باس او کین که ام قیران اگر بر دوام به تاثیر کات سر شری داش چکه پیشمرگه
ناتوانی بردوامی لشری داعش و خوی و مال و منالی برسیانده. سروک دیوان سروکتی هرم کردستان فؤاد حسین دبیجه به دانستاندن وان دیگر کار بدستن امریکی ما هست کرد که در سوزی اک هیا بو پشمرگن کردستانه. لحموله یک بلینی انداوه او خالانه که خستمان برچاو، خستمان برباز دراست بکره و بجواب بو من بینه. آلیکاری انشان دا هرم دا خواست دکج امریکا نتنه جبو آلین لشکرینه لجبو آلیکاری مروواهینه. لروی عبوری و مرویی وش پیوستی من با پشتیوانی دا پدوی او یک پوینت هشت پنابرو آوارن پیوستیان به علمتی مرویی. اوی جگه خوشحالیه اوان حزبو دکن که کردن هرم کردستان پیوستی با پشتیوانی بردوام بو بتوانه لو قناغه در بچه. حکومت هرم کردستان عراق وقت بیجن دینان دستینه داکو قیران داراوی چاره سر بکن. لی پرس اوه گلو افره یک درست جبو چاره سر کرنه؟ قرضی ناخو هی. حکومت قرضی ور کردوه لناخو. طبیعی لبوجه کردی هنه. یعنی اوه اگره تو چند سالی که پیش اما که لبوجه کردی هنه. بلان کمالی که قرضی لسرمایه دارانی ناخوی کردوه. و کمالی که قرض لشریکاتی نوتی کردوه. بلام او قرضی کرد چون که بودجه نبود لعراق یعنی بودجه نبود لعراق بید با ایما لمانی فبروری لمانی دو و 2014 عراق بودجه نناردو با ایما گلک جاودر باوردکن چاره سرکرین پرسکری که پترول رناف برا حوله رو بغدای و ببه پینگا وک پیشی جبو چاره سرکرین قیران داراوی لحریم کردستان عراق گلو نیاز هی جبو چاره سرکرین یان شر داعش بغدا و حوله رو لحف بینه روین دوسکی دنگه امریکا. ولی را امریکا کمپینه حل بجارتنین سروکاتیه ده کفته قناه اکدو دیگل نیزیگ بونه حل بجارتنین پیشین لچند ولایتان و هر وصا فره بونه جداهیان لسر پرسین نافخا و سیاستین دربه. پتر در راپورتا هیرو زنگنه ده. لکاتک دا کمتر لدو هفته ماو بو هلبجاردنی برای کلیه کی مانگی دو لآیا واو دست پیدکات مشتومرکانی کاندیدکانی جهتا دی گرمت دبید. لمشتومری کمارکان کل روژی پینشما برای وچو بر بجاری پیشنگی کمارکان دانالد ترامپ جاری کتر جختی کرده ولوی کشی سرکی اسلامی رادیکالا. من آسایشم بو ام ملاته دوید. هر وقت دزانن ایمه کشه اسلامی رادیکال من هیا. ایمه کشه که گبره من هیا. اما تنها کشه ایران نیا بلکه کشه همو جهانه. لگل اوجدا کارخنه کی زوری لگیراوه لسر لدوانکانی سبارد به اسلام بلام استی پسند کردنی هر لبرزی دایا. دبینم زور خلق پشتیوانی لترامپ دکن لبر اوی دور لحکومت او کسی چی سیاسی نیا. لبر اوی زور کس به وی گمه سیاسی کانی هر دولاوه بیزار بون لسیاست بویا استی او برزده بیتوا. حکیم زمان مسلمانی که امریکایی و سربازی که لحیزی لشکری امریکا. I think it's wrong for him to base people on religion. پیما به دمشتی که راز نیه بو او که لسر بنمای این بریا لسر خلق بداد. اسلام بو شوینیه که او لباری وده دوی زور جار تو رده بم بلام اگر او ببید بسروک فرمانکانی بجیده گینم بلام من دنگی پی نادم. لم هلمتی هل بجارد نده مسئله کنترول کردنی چکیش بو تا مسئله کی گرنگ هرچند سروک اوباما هولی زور داد بو ام مسئله بلام لوتاری سالانی ده بکرتی لگل گرفتکانی تر اماجه پی کرد. And I will keep pushing for progress on the world. من بردوام دبم لسر جخت کردن لسر او کارانی که ببروی من پیویسه با انجام بگین رید. اوانش شاکردنوی سیستمی خرابی کوش بران پرستی من دالکان من لطندو تیجید چک و کری کاری وگ یک با جنو پیاو برسکردنوی موچه کار کران امشتانه همو هشتا للای خزانه من دونه نسکن گرنگن. ویس رو تکر که پشتیوانی لکوماری دکت پیوی کنترول کردنی چک کشکان چارسر نکت. I don't think it fixes anything. باور ناکم اما هیچ چاره سر کرد. نتوانید به ما خلق کنترل کنید. اوی که بزنم بنگو مخدراتیش نایاساین بلام خلق هر بکاری دینن. به پیچوانه و چکمن پیویسته با پرست. بلام هندگ لحاولاتیان پیانوای هنگاوی اوباما با کنترل کردنی چک گرینگ بو. امریکا زور من پیدلن که چون ایمه تنها ولاتی جهانی کمین کشه گوره چکمن هیا. جا جای خویتی کتوبند بخریت بردم بکر هنرانی. حال بجاردنی گشتی لولاته گرتوکانی امریکا لهشتی مانگی یانزا انجام دادرید و اوکاتش دزانین که سردکویت و دبید بستروکی دهاتوی امریکا و دیتا کشکی سپی. هیرو زنگنه دنگی امریکا.
داخل البطاء او هالبجارناني ايوا يكي لجرين جاكاني او جماري كانديدا كان لا لا لواني كداني ببنى كانديدي سنتي لا البجارناكي امصال دابو سلوكاتي كم دكات كم دكات هذا بد دي تزانين كاني بشتيفاني بشتيوانيه خلكي تكون اولادنا وكون نمونيها امريكا تنهاش مارتن او جاب بشتيفاني لخلكي كان لوان كانديدان كان دا چند بتره چند بتره چند دی بمینه کم تر با مجبور با خو وکیش دنو او پشتوانی لکاندید کی دی بکات کاندید کی تر کات او هر وهن دکری و کو نشانه چی سیر بکری بو هلبجادنی گشتی ل امریکا دا او بتایبتی هلبجادنی سلوکاتی البته پیشل کاری کانی برانبر روزنامه وانان دکرین ل هرمی کوردستان عراق بابتی راپورتی سالانه سنتری مترو بو ل هرم جیار محمد پیامنری دنگی امریکا لر راپورت که در پیامندل سنتری مترو چون بازلو پیشل کاریانی سالی 2015 دکا برانبر روزنامه آنان نسالی 2015 پیشل کاریکان دیجی روزنامه نوسانو دزگاکانی راگایندن لحرمی کردستان دا زیادی کردوا امش بپی راپورتی سالانی سنتری مترو بودا کوچی کردن نمافی روزنامه نوسان لم راپورت آلین هو کارگان جور آجور این بالام پیشل کارگان و خوانن نخیر هر وقت خواننین هر کو زیادیشی که دو برای دگا سالی پر زیادی که دو نبروی تونگو تیجی لگل نارزایت کانی خلقایت کارو لان هزا امنی کانو زیادی که دو نبروی ململانی سیاسی لحرمی کردستان ململانی حزبی لحرمی کردستان زیادی که دو هر وها جنانی روشنامه نوسیش دالین او پیشل کاریانی دش با جنانی روشنامه نوس دک جیواز الو پیشل کاریانی دش با روزنامه نوسانی پیاو دکریت توندو تیرجی رمزی یا خود توندو تیرجی معنوی هر گرفت دیارو توندو تیرجی که اگر ایم پولینی توندو تیرجی کم کن که برام بر روزنامه نوسانی جنبه تو چکلوی که روزنامه نوسی جم نتوانه بچه تا زور شوین که پیاوک اچه بول مونا لبروی تا استا تو اگر باشتون خبر دست کوه لشوا بروید لدنگاه کی پولیس پلیند هاول به تختی آخبار بکی و جوری که ترسیت کن که اما تندو تیج معنی ودی. اما پنجم ساله سنتری میترو بوده کوچی کردن نمافی روزنامه نوسان راپورتی سالانه خوی بلاو دکاتوا سبارت با پیشل کاریانی دش بدزگاکانی راگان دنو روزنامه نوسان انجام دادریت لحرمی کردستان دا. جیار محمد دنگی امریکا سلیمانی لداوی بعد از می یک ججنین ازدیانه پتر لشنگالی ولی ناف ازدیان روش آواتی کردن او دی بیجن اوه ججنا یعنی اف ججن نشانه سری صالیه پیانری دنگی امریکازان و عمر سردانه گوندی گری خاتون که کر لور و اف راپورت که هاندیه ججنا پاتزمی سر دریجاهی هفت روژان دریج دیکه روژا هفتهان ناویوی روژا سر صالیه ازیدین کریما جزیره لگری خاتون که لباشوری تربسپیه لهف کم دوبون و ججنا هف پیروز دکرن لینها گند گرخاتون که زکا که وی والانه او پرانی خانی این گند بونه کاویل دهاتی تا نکاری بود وازکا کان وادر اجدارو که تنی بمشی آن ها که هر امناف گند که وی خرابه یا برکی پی ده دارو خواهی نینم او هی کمی ده دارو که یا ایریشا داعشه سرشنگال و رجعوه کردستانه بو صدما کجبربونا ازیدیا لرجعوه کردستانه بسادان مالبات بر با اروپا و کجبربون و به تایبت بر به آلمانیا و صد مال هبو قده چون حرکی چون کزانه چون هن چون آلمانن چون کردستانی هن چون هاولو چون دوره بخده ام نارن اف در خوشتر همه دوره اجمارا تاوی کشبریه هن مروف مانه و او دی بیجنگو حتا داویجی آخاخو برنادن از ماموستا زمانه کردی ما ماموستا گنده تل خادون که ما بازده شاگرده منن از زاروکا فیری زمانه دایی کت کن و یا هری مهم امد پرورده در زاروکا فیر دکن چاو عدوش خاکا ولاته خبر ندن اف در گنده ترخاتون که یه در ججنا بیر آلی ده لوی داره در یزیدین هری ما جزیره لور کم دوبون و ججن و شاهی آخوه لدار دخستن و وی دمه بحزاره بون نها دی روژ روژا داویش وی ججنه کلانه وی گندی والانه و تنه کاول مانه زانا عمر دنگی امریکا گری ترخاتون که هریما ترپس پیه مخابن بلین لنوتو ششتان نوتو هشت لسوریا بوم چندین جار سردانی او دیم کرده بو با دخوا وایلی بیتم عزیزانم تا روژی هینیو برنامه چیتری کرد کنکشن هر شاد بدن خدا حافظ